بەڵای ئەو گومانەی کە لیژنەی دەستپاکی پەرلەمانی عێراق هێتی لەو بەرهەمەی جوتیاران کە دێتە بازاڕەکانەوە هاوکات داوای کردووە کە ڕێگری لە فێڕۆدانی سامانی گشتی بکرێت تا چەندە کاریگەری لەسەر بابەتی بە بازاڕکردنی گەرمی جوتیاران لە عێراق هەیە. من زیاتر لەم بارەوە قسە دەکەم لەگەڵ میوانەکەم بەڕێز حیدەر نووری گەرعاوی بەڕێبەری گشتی کۆمپانیە بازرگانی دانەوێڵا سەر بە وەزارەتی بازرگانی عێراق کە لەگەڵم دەبێت. بەڕێز حیدەر، ئەم کاتت باش. ئەوەی کە لیژنەی دەستپاکی پەرلەمانی عێراق باسی لێوە کردووە، ئایا ئێوە ئاگاداری ئەم بابەتن ئەو گەنمەی کە لە جوتیاران وەردەگیرێت ئەو ڕێژێ نییە کە ساڵانە ڕادەگەیەنرێت؟ نعم، بسم الله الرحمن الرحيم. خواي جورا زور سباز لا تو لا سرجم بينراني كناكتان بلي لباري قباري جنم وإما وكو وزارة بازرگاني وكو كومبانياي بازرگاني جنم إما بيجمان كوجا إجمان هيو أما كل كنو باشت شون همو أو بشي كوا لا كومبانيا كمان ورد جيرين اوانا لرغي نسراوي فرمية ودبي همو يان ناوي ان تومار كراوا كا اوانا ناوكان يبو اما دنيردريت لرغي سي دي اوا ناوي همو جوتيارا كان شي تدايا هاوكات داوايا لدكين كوا نسراوي چي فرمي من بو بهنن لو فارزگاي كوا لوي وهاتون دبيت همو او داواکاریان یمن هەیە لە جوتیاران دوازار لەن فەرمانبەرانی خۆمانەوە هەموو نوسراوەکان پێداچوونی بۆ دەکرێن. دەڵێن ئەم جوتیارە لەم شوێنە هاتووە و ئەم کەسەیە و ئەم زانیاریانی هەیە هاوکات ئەو بەشی کەوا ڕادەستی کردوەتەوە گەنمەکە ئەمنێ، بۆیە ئەمە بە پرۆسیدەرێکی گەشتی بەڕێوە دەچێت. بەڵام هەندێک جار لە دەرەوەی عێراقەوە دێت ئەمە پەیوەندی بە وەزارەتی بازرگانیەوە نییە، چونکە خۆتان زان دەروازەی سنووری هەیە، بەڕێوەبرایەتی دەروازەکان هەیە. هەموو ئەمانە لە تایبەتمەندی ئەواندان بەر لەو هاوردەکردنە بەڕێگەی وەزارەتەوە مۆڵەتی لێوەردەگرێت، بۆیە وەزارەت ئاگاداری هەر بڕێکە کەوا لە دەرەوەی عێراقەوە هاوردەی ناو عێراق دەکرێت. ئەمە کاری دەروازە سنووریەکانە هاوکات وەزارەتی کشتوکاڵی و بەڕێوەبەرەکانی تایبەت بە وەزارەتی کشتوکاڵی. ئەوانیش بێگومان پەیوەندیدارن بەم لەم بارەیەوە، ئەوان بازرگانی بە وشتەوە دەکەن و لە کۆگاکانیش کۆیان دەکەنەوە کەوا پێشتریش لە باشە. بەڕێز حەیدەر، ئایا هێنانی گەنم یا دانەوێڵا لە وڵاتانی دراوسێی عێراقەوە بۆ پڕکردنەوەی بازاڕ ڕەکانی ناوخۆ لە عێراق کاریگەری لەسەر داهاتی جوتیاران و هەروەها بە فێڕۆدانی سامانی ناوخۆی عێراق نابێت، ئێوە چاودێریتان لەسەر ئەم بابەتە نییە؟ يعني حقيقة لغاية الآن ما عرفت شيء. هيتش تشي فرمي مان لبردس دانية بيقومان آمجة بو دكريت كوا لا دروا عراق وهاتون بلام هيتشك هيتش تشي فرمي مان لانية هيتش آمجة كمان لبردس نية لان دروازة سنجا كان وآرست مان كرابيت ياخد يان هل لاني تشي حكومي زانياريان بيمان داوا بلغش بو اوا امرو او بريكوا ايما ورمان گرتوا زیاتر لە ساڵی رابردوو، بەڵام بە شێوەیەکی کەم، واتە ڕێژەکە کەمە. بۆ نمونە لە بەسڕە ئەم پرسە هەبوو لە واست بە هەمان شێوە یەکێکە لە گەورەترین پارێزگاکان ساڵی رابردوو کەمتر بوو، ئەم ساڵ زیاترمان وەرگرت، واتە 25,000 تەن زیاترمان پێگەیشتووە. بۆیە ئاخۆ چۆن دەبێت تەنیا 25,000 زیادە هەبێت لە ڕادەستنەوە؟ بۆیە ئەمە شێوەیەکی دیاریکراونەوە، بۆیە هیچ ئاماژەیەکی ڕوون و وردمان نییە بۆ ئەوەی پێت بڵێم کەوا چۆن و چۆن نییە ئەم پرسە. لە پارێزگاکانی دیالە و لە سەلاحەددین و لە نەینەوە و لە کەرکووک ئێستا دەستیان بە کۆکردنەوەی بەرمەکان کراوەتەوە و ڕادەست دەکەن، بەڵام تا ئێستا ئاماژەیەک لە دەستمان نییە، شتێکی دیاریکراو لە دەستمان نییە کەوا ئاماژەی پێ بدەن. ئەگەر بێت و خوانە خواستە لە دەرەوە هەوڵی ئەوە بدرێت کە
گنم لدر او بید بگمان ایمان ریگه با او نادین چون که سرک وزیرانیش رشد لوی کوا پیویست جوتیاران با شایست دارکانی خویان بگن و گن مکان لیور بگرن و بگمان گرنجی باوان بدید اگر بیتو ڕێژەکەش زیار بێت لایەن جوتیارانەوە دەتوانین ئەمە لیان وەربگرینەوە و پێویستە گرنگجیش بە بەرومەکان بە بەتایبەتی بۆ ئەوەی قەبارەیان زیاتر بێ ئەمڕۆ لە ڕێگەی مەرەشەکانەوە بەرهەمی گەنم زیاتر کراوە و جوتیاریش ئێستا کارەکەی ئاسان بووە و حکومەتیش بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵ جوتیاران کار دەکات هاوکات کۆمپانیاش بە هەمان شێوە کار دەکەن بۆ چەندین ڕۆژ کار دەکەن بۆ ئەوەی لەگەی دوو شەفتەوە تاوەکو شایستەدارەکان و ماندووبوونی جوتیاران ڕادەست بکرێتەوە چەندین شاحنەی گەورەشمان هەیە کە هەموومان هێناوەتە سەر هەل بۆ ئەوەی بە زووترین کات ئەمە هەموو وەربگرینەوە و باشە لە مانگی نیسان ئەمساڵ وەزارەتی بازرگانی عراق پرۆسەی وەرگرتنی گەنمی لە پارێزگاکانی باشووری عراق دەست پێکردووە ئەم پرۆسەی کەی تەواو دەبێت وەرگرتنی گەنم لە جوتیارانی هەرێمی کوردستان کەی دەست پێدەکات ئایا هاوتا دەکرێت و دواتر بۆی کە پارەی گەنمی جوتیاران خەرج بکرێت بله لراستی پارزگاکانی پارزگاکانی باشور پیشت دست پیدا کن ایما دست من پیکت لسماوه لبصره و تاوکو گیشتین نوراستی فراتو دواتر بغداد لیازده چواره دست من پیکت ایستا هاتو اینو پروسه ورگرتن ورجیراوه تنانت تنیا لدکاتی دوامی فرمی ڕۆژانە 20 بۆ 15 بەرهەڵگرێ وەردەگرین بەڵام ئێستا لە پارێزگاکانی باشوور کۆتایە لە هەرێمی کوردستان تا ئێستا نەکراوەتەوە ئەمە کێشەکە ئەوە نییە کە ئێمە دەرگامە نەکردووتەوە جارانی کوردستان و ئەو بڕێکەوە کۆکراوەتەوە وەک بەربووم پێویستە لیان وەربژێ بەڵام تا ئێستا چەندین راپۆرت پێشکەش کراوە بۆ ئەوەی داواکارەکان لیان وەربگیرێتەوە ئێمە لە ساڵی رابردووەوە زیاتر لە 50,000 بوو بەڵام ئەم ساڵ ئێستا زیاتر بووە کاتێک لێکتریان دەدەیت و دەردێنین ئێمە ڕێژەیەکی زۆر گەنم بۆمان دەکرێت بۆیە ئێستا بەرهەمێکی زۆر هەوە هۆکارەکەشی ئەوەیە لە کەربەلا بۆ نمونە لە سەداچل زیادی کردووە ئێمە چی دەکەین حەفت پارێزگا ئەوەی کەوا بەرهەمیان زۆر زیادی کردووە ئەو زیادەیە وەردەگرین هاوکات ئێستا چاوەڕێین لە چاوەڕێی وەڵامی وەزارەتی کشتوکاڵی هەرێمی کوردستانین بۆ ئەوەی ئەو زیادەیەمان پێ بڵێنەوە لە ڕێگەی دواتر لە ڕێگەی سیدیەکانەوە ناوی جوتیارەکانمان بۆ بنێرن و ئێمە ئێستا ئامادەین بەرهەمی جوتیارانی کوردستان وەربگرین هاوکات کۆمپانیاش بە هەمان شێوە ئامادەیە لە سێ پارێزگای هەرێمی کوردستان بڕەکەش لە دەستمانە چاوەڕێی ئەوەین کەوا هەر کاتێک ئەگەر وەزارەتی کشتوکاڵی هەرێمی کوردستان زانیارەکانمان بۆ بنێرێ و ئاماژەکانمان بۆ بنێرێ ئێمە ئامادەین شایستەکانیان بۆ بنێرین بەڵێ زۆر سپاس بەڕێز حەیدەر نووری گەرابی بەڕێبەری گشتی کۆمپانیا بازرگانی دانەوێڵەی سەر بە وەزارەتی بازرگانی عێراق سپاس شکرەن جەزیلەن